لەو کۆنفرانسەدا تیشک خراە سەر پرسی کورد لە تورکیا و پرۆسەی ئاشتی نێوان کورد و دەوڵەتی ئەو وڵاتە تاووتوێکرا و سەرکەوتنی پرۆسەکە بە قازانجی سەرجەم کورد لە ڕۆژهەڵاتی نێوەڕاست لێکدرایەوە. Today I talked about the Turkish PKK peace process here in Mexico City. امرو سبارت به پرسی اشتی نیوان پکک او ترکیه قسم کرد امش بابت چی بغداد کماوی 30 سال شرو کشتاری نیو خو اله ارادایا امش برکوتنی دولایانه کوتای دیتو ازمونی چی باشه بو ولاتکان دی کو لروی زانستی شوا بابت کی پر بایخه ک مدل مکزیک او امریکای لاتین لبرچاو بجیره هەروەها باسێک لەبارەی گەشە و پێشکەوتنەکانی هەرێمی کوردستان پێشکەش کرا و کۆر جێریش پێی وایە پێویستە کورد گرنگی زۆرتر بە ئەمریکای لاتین بدات. ئەم وڵاتانی ساوت ئەمریکا و سنترال ئەمریکا، مەکسیکۆ، ڤینزوێلا، برازیل مهمن زۆر. اقتصادی گەورەیان هەیە، ئەتوانن تەلەبەی کورد بێن بۆ ئێرە بخوێنن، ئەتوانین تەلەبەی ئەمان بەرین بەلای خۆمان بۆ ئەوەی دکتۆرا بکەن لەسەر قەزەی کوردی، ماجستێر بکەن لەسەر قەزەی کوردی و سوئال هەن لێ بکەین چۆن بتوانین هەمومان یارمەتیان بین کە ئەم ڕەفیقاتی دروستکەین لە بینی کورد و مەکسیکۆیە. بەشداران باسیان لەوە کرد کە کۆنفرانسەکە بۆتە هۆی ئەوەی کە زانیاری زۆر لەسەر کوردستان بەدەستێنن. قسەکردن لەسەر کورد بۆ ئێمە بابەتێکی نوێیە. و زۆرتر جێشمان لەو مرۆڤانە گرتووە کە ئەزموونیان لەسەر کورد هەیە. زۆر خۆشحاڵم کە لەگەڵ کورد و کەلتورە دەوڵەمەندەکەی ئاشنا بووم. بە باوەڕە من ئەف کۆنفرانسە زانستی بۆ شارەزابین لەگەل کورد و کوردستانی بەتایبەتی ئارمانجا وان بۆ خەلکی مەکسیک و ئەمریکا لاتین پڕ گرنگە. So I think it's really important that the Kurdish are now negotiating. بۆ من ئاشکرابی گو مەسەلە یا ئاشتی لە تورکیا چەند گرینگە. گرینگە گو بڤێ ڕێکێ پشتوانیا جیهانی بۆ دۆزە خوا بەدەست ببینن. یەکێک لە بەرچاوترین خاڵەکانی سمیناری ئەوڕۆی یەکێک لە گرنگترین زانستگاکانی وڵاتی مەکسیکدا ڕەنگە ئەوە بێت کە کوردەکانیش بۆ خۆیان ڕاستەوخۆ لە نێو سمینارەکەدا وەڵامی زۆر یەک لە پرسیاری قوتابی و خوێندکارەکانیاندایەوە کە هەوڵ دەدەن لە ڕێگای لێکۆڵینەوە و توێژینەوەوە زانیاری دروست لەسەر پرسی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەدەست بێنن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، مەکسیک.